ئەمە بەردەم نووسینگەی سلێمانی ئەنجومەنی نوێنەرانی عێراقە، دەیان هاوڵاتی گردبوونەتەوە و گرفتیانەوەیە پاش نزیکەی 10 ساڵ لە کارمەندی گرێبەست، بەڵام لقی سلێمانی کۆمسیۆنی عێراق بە حیزبایەتی و خزمایەتی لە جێگای ئەوان کەسانێکیان دامەزراندووە کە هیچ ئەزموون و شارەزایی و خزمەتێکیان نییە. ئێمە ئەمڕۆ وەکو کۆمەڵێ مۆزەفی مافخوراوی کۆمسیۆنی باڵا هەڵبژاردنەکانی عێراق هاتوین هەقی خۆمان بسەنینەوە لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق لە ئۆفیسی سلێمانی. ئێمە کۆمەڵێک مۆزەفین لە 2009ەوە تیایەتی، لە 2013ەوە تیایەتی، لە 2015ەوە لەم دەستگایە ئیشەکە دەستگای هەڵبژاردن. ئێمە بە هەموو شێوەیەک مافی خۆمان داوا ئەکەین لە کۆمسیۆنی باڵا هەڵبژاردنەکانی عێراق، لە ئەندام پەرلەمانەکانی عێراق، بە هەموو شێوەیەک مافمان مافی ئێمە ببەنە کۆمسیۆن، بە تایبەتی ئەندام پەرلەمانەکان داوایان لێکەین کە مافی ئێمە ببەنە کۆمسیۆن و ئێمە مافمان خوراوە. ئێمە من خۆم وەکو شخصی خۆم لە 2009 لەم دەستگایە ئیشەکەم، دەستگای هەڵبژاردن. ئێستا شوێنی من بە کەسانێک پڕکراوەتەوە لەسەر ئەساسی حیزبایەتی و خزمایەتی پڕکراوەتەوە کە هیچ ئەزمونێکیان نییە لەم دەستگایە، تەنانەت بگرە یەکەم جاریشانە بەشداری ئەکەن لەم دەستگایە. ئێمە وەکو خۆمان هاتوین داوای مافی خۆمان بکەین لەسەرەوەی کە وەزبەیە وەرگیراوەتەوە، وەزبەی کە وەرنەگیراوەتەوە کەس نازانێت لە ڕێی خزمەتیان لە ڕێی شتی ترەوەیە. تا ئێستا ئێمە کە هاتوین بۆ ئێرە داوای مافی خۆمان ئەکەین. هەر ئەوەنە لە 2000 و هەمانە مۆزەفمانەیە لە 2009 تیایەتی بەشی قانونی تەواو کردووە، تا ئێستا وەرنەگیراوەتەوە. ئێمەش مۆزەفی 2000 وەک خۆم 2000 مۆزەفی 2013 وەرنەگیرانەوە، وەجبەیەکی زۆرین، زیاد لە 250 کەسین. نووسینگەی سلێمانی ئەنجوومەنی نوێنەران لەگەڵ نوێنەری فەرمانبەرە گرێبەستەکان کۆبوونەوە، بەڵام لە لێدوانەکانیاندا بیروڕای جیاواز لەسەر پرسەکە بەدی دەکرا، بە جۆرێک پەرلەمانتارێکی گۆڕان دەیوت پێیوایە ناعەدالەتی کراوە و پەرلەمانتارێکی یەکێتیش دەیوت ئێرە شوێنی ئەوە نییە و ڕای جیاوازی هەیە. ئەوەی کە وەرمان گرت دوای ئەوە باوەڕمان بەوە هەبوو، من بۆ خۆم وەکو کەسێک و هاوڕێیانی تریشم باوەڕم بەوە هەبوو کە بەڵێ ناعەدالەتییەک هەیە لە ئەو تەوزیعە و بەو معیارانە وەرنەگیراوە کە لە مفەوەزییەوە هاتووە. داوامان کرد وتمان یا دوو شت، یا ئەبێ لیژنەیەک پێک بهێنرێ بێ تەدقیقی ئەم ناوانە بکاتەوانێ، دووەمین شتیش عەدەدەکە زیاد بکرێ و ئەوان وەڵامیان ئەوە بوو کە بودجەکەیان هەندێک مەحدودە بۆ زیادکردنی عەدەدەکە، بەڵام لەبەر لەو کاتە لە کاتی وجودی ئێمە مسودەی کتابەکەیان نووسی کە لیژنەیەک پێکئەهێنن بۆ مراجەعەکردنەوەی ئەو ناوانە لە هەموو لە سەرتاسەری عێراقا نەک هەر لە سلێمانی. من لە قسەکانی خۆما وتم قەناعەتم هەبووە بەوەی کە ناعەدالەتییەک هەیە لە مەرج نییە ناعەدالەتییەکە 100% وەکو ئەوەش بێ کە تەڕەفی بەرامبەریش دەیڵێ، بەڵام من قەناعەتم کرد بەوەی کە ناعەدالەتییەک هەیە لە تازەکردنەوەی عەقدەکانا، بۆیە بە پێویستم زانی کە بەدواداچوونی زیاتر بکەم. هاتنی ئەو نوێنەرانەش بەڵگەیە لەسەر ئەوە. ئەبێ لە دوایە هەموومان قەرای لەسەر بدەین. ئەو نا ئەچینە بەغا، یانی ڕەنگە منیش قەناعەتێکی جیاوازم هەبێ، بەڵام لەوێ یەکلایی ئەبێتەوە. لێرە شوێنی ئەو مناقەشەیە نییە. بۆ پشتڕاستکردنەوە یان ڕەتکردنەوەی قسەی فەرمانبەرەکانی، تیمی پەیام سەردانی بەڕێوەبەری لقی سلێمانی کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عێراقیان کرد، بەڵام ئامادە نەبوو هیچ لێدوانێک لەو بارەوە بدات. دامەزراندن بە واستە و تەزکیەی حیزبایەتی و خزمایەتی سیمایەکی دیاری مێژووی حوکمڕانی پارتی و یەکێتییە کە چاویان تەنها دەوروبەری خۆیانی بینیوە و ئەوانی تر بە پلە دوو هەژمار کراون. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.